ئەرێم پیاوە باشە بۆ نەهاو؟ ئەوە چەنێکە ئێمە دانیشتووین؟ کوڕم باشە بزانە چی لێ هات، دە بڕۆ سەیرێکە. ئەرێ سە دێم وتی لە لای دەرگا بم، ئێستا ئەچم بە لای گارسۆنەکە کێکەکە دێنم. کاکە دە تۆ هەستە بڕۆ بۆ لای ئەوە بزانە چەنێکە، چییە ئەوە کە؟ 20 دەقە تێپەڕیوە کوڕم. دە هەستە بڕۆ. باشە کاکە ئەوە من ڕۆشتم. دە بڕۆ دێ خێرا. تخوا surprise ئاوا ئەکرێ. ئا ناخۆش بوو، لە کەیەوە چاوەڕێین؟ برا گیان باشی؟ باشی گیانەکەم. کابرایەکت نەبینیوە لێرە باسی عید میلاد بکا و کێک و ئەو شتانە؟ بەڵێ بەڵێ هات، کابرایەک هات. بەڕاست؟ بەڵێ. ئەی کوا؟ کابرا وتی دە دەقەی تر دێمەوە. کورە برا وا سەعات زیاتر ئێمە چاوەڕێین. ئێ وەڵا منیش سەعاتێکە چاوەڕێکەم هەر نەهاتەوە. ئێ باشە برا دەست خۆش. ئەوە جی بەڕێز. ئەرێ دایکە دڵم تەقیەوە بۆ نەهاتەوە؟ ئەرێ خوری چ بکەم بەسەرما، خۆ ئەم زۆر ئەمیش نەهاتەوە، کەس نازانێ ئەمە چی بوو. ئەوە سەعات چەنە؟ surprise ی وا هەزار surprise ی وا بەتورێ. خۆش بی کاکە کاکە گیان هیچ ناخۆین بە قوربان، هیچ ناخۆین، قوزە قورتە خۆین. زەهری مارە خۆم من. ئەی ئەوە چی بوو کاکە؟ چی بوو؟ ڕۆشتم. ئێ؟ بە گارسۆنەکەم و دوتم کابرایەک هاتوبێ باسی عید میلاد کەوتی، ئا وەڵا لێرە بوو، دوتی دە دەقەی تر دێم، چاوەڕێکەن ئیسە دێم. ئێ کوڕم ئەوە نیو سەعات تێپەڕی. کورە دێ دێ ئیسە دێم، مادەم وتێتی دێمەوە. ئێمە گاڵتە جارێ سەعدین، ئادایکە کورە حەسەبا نا، بڕۆین. وەڵا کورە دە حەسەبا بڕۆین، دانیشن وەڵا. کاکە. ئێستا ئەمڕۆ تۆزێ دڵی خۆشە، بەشکم پارەی زیاتری پێ بەردەمەوە، دە بۆ واکەن؟ خوا بیباتەوە بۆ خۆی و بۆ قسە تەلەفۆنی سوپرایزی و بۆ. بۆ پارەکەشی باشە. چی بوو؟ جەڕەسە. ئێ. ئەو مەشغوڵە بۆ هێڵی ناگری کێکی بەدەستە. کورە کێک وای. ڕەفیقی ئەو سینیە چاکێک نازانم چی دێ، مۆبایلشی کاکە، دێ، بەدەستەوەی. بەس پەلە مەکەن، ئەمە دێ. چییە؟ ئادایکە هەستە با بڕۆین. کورە دەدێ بە ڕەحمەتان لەبێ، دەدێ سەبرێ بگرن. بەس ئێستا دێ، بیکەی هاکا بە پەیا پەڵ. بوو. بوو هاکا بینم. پەیا تۆ بوو، پەلە هاکا مەکە. پەیا بوو، هاکا خوا پەیا بێ بیکەم بە فلیمێ. ئێستا دێ، دێ، ئێستا دێ. دایکە هەستە بەخوا من خەریکە دڵم بەتەقێ لێرە، دە هەستە. ئەرێ بۆ چۆ دە کاکە، هەستە بۆ چۆ دایکێ. دانیشن؟ ڕاستەکەم. خۆیە کەس ناڕوا، دانیشن ئێستا دێ کاکە. یەک تۆزی کە چاوەڕێکەم، ها یەک تۆز. باشە دێ برام دێ. بونت بردە خەستەخانە بۆ خوێن. کورە خەستەخانە دوورە، هەتا دەکەی لەوێ ئەوە دەمری. نەخێر بی بە خەستەخانە عیادە باشترە. کورە باشترین عیادەیە ئەوە، دە وەرە، دە بەس وەرە. بزانە چ ئیشت هەیە، چ ئیشت هەیە ئەو کوڕە بێ خەستەخانە. هیچ ئیشم نییە، بە پێشم کەوە. ئێ کاروان گیان دەنگ و باس، ئەحواڵت، وەزعت. سلام علیکم دکتۆر. ئەوە بۆ دیار نی کورە هەر دەنگت نییە، ڕەنگت نییە. ها؟ وەڵڵاهی کاروان جان بڵێم چی، کوڕە بێزار و ئیتر ئیش و کار و هەموو تێکەڵ بووە. تۆ چۆنی دەنگ و باست؟ وەڵڵا برا من حازرم. ئا ڕۆژێک دانێ. بەڵێ بەڵێ ڕۆژێک دانێ. ئا دەچینە لای ئەحمەدەوە ئەو ناوە پیاسەیەک دەکەین. بابە جارێ مەچوو ئەحمەداوە، جارێ عیلاجی ئەو منداڵەی بکە. عیلاجەکەین، ئەوەش عیلاجەکەین. ئەی قوربان دەبم، ئەی قوربان دەبم، دە عیلاجی کە. کاکە. چه؟ کاروان یەک دەقە، کاروان کاکەوە نەخۆشم لایە، یەک دەقە تەلەفۆن بکە. بابا قوربان دەبم. بەخێر. کاکە داوای لە من دەکەی. فەرموو. کاکە منداڵەکەم وەزعی زۆر خراپە. ئەرێ وەڵڵا. چیتە کوڕە جوان؟ کوڕە نەخۆش. ئازیزی تۆی دێشیتە. دەستدرێژانەکە. چێندە لە لە کەی کۆ؟ وای لاتووە؟ لە کەی وای لاتووە؟ لە نیوەڕۆوە یەک سەعات دەبێ. لە نیوەڕۆی چیتە بازاڕی، نەوسن بووە. لە دەرەوە خواردنی خواردووە، لە نییە؟ خۆ و شەربەتی خوارد. ئەرێ وەڵڵا. ئەلو؟ ئەلو؟ بەڵێ، بەڵێ. وەڵا یەک دەرگا و چامڵ، بەڵێ، پێشەوە. 150 وەرەق. نووسیمە برام. چاوەکە، چاو. قوربان دەم. ئەجا، گوتم شروبەکمان بدی نییە؟ کورە نابێ کاکە، شروبی چی؟ ئەوە نەڕشاوەتەوە؟ ڕشاوە کوڕم. لە داچی دەپرسی ڕشاوەوە؟ بزانێ مدارەکەت چییە؟ ئێ، نەڕشایتەوە دکتۆر. کورە نابێ کاکە، شروب چۆن بدەم؟ دەبێ فەحسی بکەم، نابێ. ئەلو؟ ئەلو؟ بەڵێ، بەڵێ. یەک چامڵ بۆ دەرگا، بەڵێ. 150 وەرەق. نا، نا، کەمتری نییە. نا برا. نا وەڵڵا، نا مەجالی نییە. چا. کاکە دیارە تویشی مەعرەزانیش دەکەی. کورە نا برامەوە بەناخێری گیانم سارێک دەفرۆشم لە ئۆنلاین بەر تەلەفۆنیان. کاکە، تەواو. وەرە کاکە. گوتی نەڕشایتەوە نییە؟ نەڕشایتەوە. وەرە با فەحسێکی بکەم بزانم چی ئەی، پێویستە. کاکە، ئەوەی ناوێ، خوا عەفو کورە بکە. نابێ کاکە، نابێ. وەرە. وەرە کورە جوان. دە بڕۆ دکتۆر، بڕۆ. وەرە. وەرە با فەحسێکی بکەم، وەرە. باش، باش. کات درێژی کە لێرە بزانم درێژ چییە. بە، درێژ بە. کورە دکتۆر ئەوەی ناوێ سەلامەت بی شڕوبەکەیە. کورە تازە نابێ نەوعەکەشم دی دکتۆر ها نەوعەکە کورە نییە. مساعدەم کە نابێ کاکە با دکتۆر فەحسی کەم. شڕوبەکە نییە زۆر زۆر دیتەوە. لێرە بایشی خۆی بکە. ئێرە. وتان نەڕشاوەتەوە نییە؟ ئەرێ ڕشاتەوە لە نەش. نا نا نەڕشاوەتەوە. ئەدی نەمانگۆ دەڕشایتەوە چ زوو شتی لە ئەمە بینی خواردنی خواردبوو لە دەرەوە نییە؟ ئەدی نەمانگۆ شەربەتی لە خۆ. کاکەوە تەسەنمی کردیە. هەدی ئەلو ئەلو بەڵێ. نازانم ئەو لە مەعرەزانیش دەکا یان دکتۆرە. ئەلو کاکە بەڵێ دەرگایەک و چامەوەیەک 150 قفلێتی. قفلێتی تەواو. بەڵێ بەڵێ. بە قوربانە تۆ تۆ. ئەرێ کاکە لەکوێ بووی؟ چ لە کێ بووی؟ ئەی ئەوە دەڵێ لە کێ بووی کورە ئەو کوڕەم زجی لێشی. زانم تای لێ نییە؟ کورە برای بەڕێزم چاوەکە بە تو کوردی دەزانی؟ کورە تای چ لێ بیتە کاکەوە لە بازاڕ؟ سەرمای نەبووە ئەمە شەو لە بەرموبەری دەخەوت بێ؟ کورە ئەو ڕۆی لێ هاتە وەچی لە ماڵی هاتە دەلێ چ عەیبی هەبوو؟ نا نا عەیبی نەبوو. نۆ عەیب تەنها واحد لەفە واحد شەربەت.